ناوم دیمن بابا رسولا کارم ایشی دستیکم والله برهمی خمالی اگر ببید هر هم کالی لکوالیتی باشا هم شتیکی پاک و تمیز و اوه موادی حافظیتیانی لبرهم خمالی کانا شتیکی باشا بو نخوشی کم تر ابیت و یعنی پاک و تمیز شتیکی زور باشا ابر رجلی لبرهمی درو بکرید انجا او کات برهم کانی خمال صاخ ابیتوا گرنگی پی ادریت و فلاحکانش من يعني زيادة اهتمامين ببرهم خمالي كان بلام لكاتيكا كبرهمي دروية الناوخو أو كاتا فلاحكانيش هم سرد أبنوهم برهم كان يان صاغنا بيتوا والله زور بيويستا زور گرنگا انجابو شوينكش زيادة بري بي بدريت لروي سوزاية ولا روي آو كدابين بكريت انجا اهتمامكي باشي بي بدريت زور باشا سالانه ام فستیوالانا بکرێتەوە بۆ بەرهەمە خۆماڵیەکان و بۆ ئیش دەستەکان زۆر گرنگە بۆ ناوخۆی خۆمان کە زیاتر احتیمام بن بە بەرهەمە خۆماڵیەکان زیاتر باشترە بۆ تەندروستی و بۆ لە شولاریان بۆ بەجەستەیان بڵا بەرهەمی تر بێت ئەمان بەرهەمەکانیان ساغ نابێتەوە ئیتر برهمك خمان هیچ اهتمامی پێنادرێ فەلاحەکان سارد ئەبنەوە لە خزمەتکردنی ڕز و باخەکانیان لە خزمەتکردنی بەروبوومەکانیان جا خۆشتر لە بەروبوومی خۆمان هەیە بەروبوومی خۆمان زۆر خۆشە بێ موادی کیمیایی بێ موادی حافیزە زۆر باشە ئەگەر گرنگی پێ بدرێت ئەگەر ڕێگیری بکرێت لە بەرهەمی دەرەوە ئەو بەرهەمەکانی خۆشمان ساخە بێتەوە